کاردانەوەکانی حکومەتی عراق لە بەرامبەر پرسی ریفراندۆم و ڕووداوەکانی 16 ئۆکتۆبەر و ڕۆژانی دوای گرژیەکانی نێوان هەولێر و بەغدای گەیاندە ئاستێکی مەترسیدار بە جۆرێک ئاسۆکانی چارەسەری و لێکتێگەیشتنی هاوبەش لای زۆرێک لە چاودێران بە لێڵی خۆی نیشان دەدا بەڵام پێدەچێت جوڵە سیاسیەکانی ئەم دواییەی بەشێک لە بەرپرسانی سیاسی و حکومی هەرێمی کوردستان هیواکان بۆ بە ئاستی چارەسەرکردنی کێشەکان لەگەڵ بەغدا بژێنێتەوە ماوەی کەمتر لە هەفتەیەکە جوڵەی نوێی سیاسی و دیبلۆماسی بە ئاخاری چارەسەرکردنی کێشە کەڵەکەبووەکانی نێوان هەرێم و ناوەند دەستی پێکردووە بە جۆرێک وا دەبیندرێت کاراکتەرەکانی ئەم جوڵە نوێیە هەریەکە و بە ڕۆڵێکی جیاواز لەوی دیکە دواجار هەموو ڕێگاکان ببنەوە سەر چارەسەرێکی ڕیشەیی بۆ کۆی کێشەکان ڕۆژی 1/12/2017 نێچیروان بارزانی سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێم و قوبات تالەبانی جێگری بەیاوەری شاندێک لە ڕێگەی تورکیاوە گەیشتنە فەرەنسا و لەگەڵ ئیمانوئل ماکرۆن سەرۆکی کۆماری فەرەنسا کۆبوونەوە دوای کۆبوونەوەی لەگەڵ شاندی هەرێمی کوردستان ئیمانوئل ماکرۆن سەرۆکی فەرەنسا ڕوونی کردەوە بۆ چارەسەری کێشەکانی نێوان هەولێر و بەغدا چوار خاڵ گرنگن کە جێبەجێ بکرێن ئەوانیش بریتین لە 1 ڕێزگرتن لە دەستوور بە هەموو مادەکانیەوە 2 دەسەڵاتی حکومەتی فیدرالی لە خاڵە سنووریەکان بچەسپێت 3 هەموو میلیشیاکان دوای دیالۆگ لەناو بچن و نەمێنن بە 8 شەعبیشەوە 4 داتەکانی عراق بە یەکسانی دابەش بکرێن و مادەی 140 جێبەجێ بکرێت بەڕای چاودێران ئەو چوارخاڵەی ماکرۆن باسی لێوە کردووە کلیلێکی نوێیە بۆ کردنەوەی دەرگای پەیوەندیەکی تەندروست لە نێوان هەولێر و بەغدا کە ماوەی چەند ساڵێکە بەهۆی عینادی سیاسی و بەشەخسەنەکردنی کێشەکان و نەخوێندنەوەی مافەکانی بەرامبەر ژەنگی گرتووە هێشتا شاندا باڵەکەی هەرێمی کوردستان پاریسی پایتەختی فەرەنسا جێ نەهێشتووە ماوەسا عەلی بەپیر وەکو یەکێک لە سەرکردە کاریگەر و خاوەن پێگەکانی سەرگۆڕەپانی سیاسی هەرێمی کوردستان و عێراق لە بەرلینی پایتەختی ئەڵمانیاوە گەیشتە بەغدا و دیدار و کۆبوونەوەکانی لەگەڵ بەرپرسانی باڵای عێراق دەست پێکرد کۆبوونەوەی ماوەسا عەلی بەپیر لەگەڵ بەرپرسانی باڵای عێراق سەرەتا بە دیداری دکتۆر فواد معصوم سەرۆککۆماری عێراق دەستی پێکردو دواتریش لەگەڵ سەرۆکی ئەنجومەنی نوێنەران و هومام حەمودی سەرۆکی ئەنجومەنی باڵای ئیسلامی عێراق و ژمارەیەک گەورە بەرپرسی حزبی و حکومی عێراق کۆبەوە کۆی ئەو تەوەرانەی مامۆسا عەلی بەپیر لەگەڵ بەرپرسانی باڵای عێراق گفتوگۆی چڕی لەبارەوە کرد بریتی بوون لە زەمینەسازی بۆ دەستپێکردنەوەی گفتوگۆی ڕاشکا و بنیاتنەرانە لە نێوان هەرێم و ناوەند بە ئامانجی چارەسەرکردنی کۆی کێشەکانی نێوانیان پابەندبوونی هەموو لایەک بە دەستوری هەمیشەی عراق کە زامنی پاراستنی مافی سەرجەم پێکاتەکانە کۆتایی هێنان بە میلیتاریزەکردنی ناوچەکانی مادەی 140 ئاساییکردنەوەی دۆخی ژیانی هاوڵاتیان لەم ناوچانە و گەڕانەوەی ئاوارەکان بۆ سەر ماڵ و حاڵی خۆیان گەڕانەوەی پشکی بودجەی هەرێمی کوردستان لە پرۆژە یاسای ساڵی 2018 عراق بۆ لە سەدا 17 کۆتایی هێنان بەو گەمار و ئاسمانی و زەمینیانەی خراونەتە سەر هەرێمی کوردستان جۆڵەی چەند ڕۆژی ڕابردووی بەرپرسانی سیاسی و حکومی هەرێمی کوردستان گەر هێما بێت بۆ شتێک ئەوە هێما بۆ چڕکردنەوەی هەوڵەکان بۆ تێپەڕاندنی ئەو ڕەوشنە لەبارەی لە دەرەنجامی سیاسەتی هەڵەی چەند کەس و لایەنێک ڕووبەڕووی هەرێمی کوردستان بووەتەوە تێپەڕاندنی ئەم دۆخەش پێویستی بە کردنەوەی دەرگا و دەروازەی نوێی گفتوگۆکردن هەیە بە جۆرێک لە ڕیشەوە کێشەکان چارەسەر بکات نەک تەنها بۆ چنینەوەی دەستکەوتی شەخسی و حەزبی ڕوو لە بەغدا بکەنەوە وەک ئەوەی لە چەند ساڵی ڕابردوودا پێی ڕەوکراوە